حاجی گیان ئەوە بە من مەڵێ، بە عەدنانی بڵێ، بە عەدنان. بە شەرەفم تا ئێستا 100 جارم پێ وتووە بە قسەی نەکردووە. کاک ئاوا سڵاوە لێ بێ تەندروستی و چۆنە ئێستا؟ سڵاو لە ئێوە بەخێرهاتنتان دەکەم تەندروستیم ئێستا وەلو پێشوەخت بە جەنابتم وت وتم من تەندروستیم لە هینایە لە لەوایە بەڵام خۆشبەختانە ئەتوانم قسە بکەم ئەگەر پەلەم لێ نەکەن لەسەر خۆ قسە ئەکەم. لە خزمەتتان چۆنە ئەوێ ئاوا؟ قوربانم ئەمێ بڵێم دەستان خۆش بێ بەڕاستی متابعەیەوە کەم لە تیکتۆک خۆتان لابن لە شتی لاوەکی و ئەو شتانەی کە ئەمڕۆ خەڵک بێزارەکا و خەبەری ڕاستی ڕاستی نام بە خەڵکوانە محاولە بکەن ئێوە ببن بە سەرچاوەی ئەوەی کە خەڵک خۆی خۆی بڵێ کەناڵەکەتان 964 خۆی بڵێ بۆیە تیکتۆکەکەمەوە بۆی 964 ببینم بۆی معلوماتی لێوەرگرم بۆی بۆی دوای چ ڕاستەکان بکەوم لەو کەناڵیەوە. کاک کاوە کاری هونەری چی و لەبەردەست هەیە بەنیازی چیت؟ پێشەوەی و پرسیارە بکەی ئەمەیە سوپاسگوزاری خۆم دەرببڕم بۆ ئەو خەڵکە جوانەی کوردستان دەرەوەی کوردستان کە بە تەلەفۆن بە نامە بە بە ڕاسپاردە بە سەردان هەواڵی منیان پرسیوە بەڕاستی ئەوەی منی هێنایە سەر پێ ئەوە بوو کە خەڵک بە تەنگاوە هاتنی خەڵک بوو بۆ حاڵەتەکەی من من ئەڵێم لەم مینبەرەیەوە ئەڵێم خوایە گیان زوو چاکم بکەیتەوە بۆی کە بینەری خۆشەویست ئاشناکەمەوە باش بە خزمەتیان بکەم هیچ نەبێ خەندەیە بکەمە سەر لێوەکانیان. تەمەن درێژ بی دۆخ گوزەران چۆنە لە لای تۆ؟ وەکو بواری مادی کەس چێ هاوکاری کردی لەم دۆخەیە؟ وەڵی کەم تا زۆر من سوپاسی ئەو کەس و لایەنانەکەم کە سەردانیان کردووم کە بە مادی و بە معنەوی لە پشتمەوە بوون بۆی هەستمەوە سەر پێ کەم تا زۆر کەسایەتی لەم شارە لە هەولێر لە دەرەوەی کوردستان یارمەتیان ناوم زۆر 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 سپاسیانەکەم. ینی دەربڕینم نییە بەڵام ئەڵێم خوایە خوایە ئەو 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 میلەتە جوانم بۆ بهێنە. ماڵیان ئاوا بێ کاک کاوە بیری کاری هونەری ناکەی بیری سەر شاشە سەر شانۆ ناکەی؟ کاری هونەری بەشێکە لە ژیانم من ماوەی سێ ساڵ و قسوورە دابڕاوم لەو کاری کارە هونەریانە. چۆن تۆ شتێک لە ناختایە لێکرێتەوە بە زەحمەت یەتەوە جێگای خۆی بە زەحمەت ئەوە دەوێت بچیتەوە سەر کاری شانۆ سەر سەجی فیلم و دراماوانە بەڵام وەکو وەکو خۆت وتەنی غەریبیەکەم. بیری ئەو ساتە ناکەی کاڵێ هەی هەی و ئەوانە. بیری زۆر زۆر بیری زۆر لەو ئێستا بیرم نەچێ بە ڕێگا ڕۆم ماڵیان ئەوێ ئەو خەڵکە ئەو خەڵکە دڵسۆزە لە سارا بێ بە پیا بێ شتێکی ئەو دامانم بوەڵێتەوە. هونەر چی پێ بەخشیت؟ هونەر خۆشەویستیەوە ئەو جەماوەرە. قەت لێی پەشیمان نیت؟ نا. ئەگەر ئەم جارە ئیش بکەیتەوە ئەتەوێ چ ئیشێ بکەیتەوە؟ سەر شاشە بێ یا سەر شانۆ بێ؟ ئەم جارە ئەگەر خوا یار بێ کەمێکم ماوە تەندروستیم ئەگەر ئەوم بۆ مەیسەر بێ دڵم پڕە دڵم پڕە لە ئیش.